بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم، لە خزمەت یاوەرانی سەروەرە ژیانێکە ژیان ئەبەینە سەر خۆشەویستانی پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم و کاروانی بەڕێزی دەوری ئەو. ژیان گوزەرکردن لە خزمەتیانە جوانترین ژیانێکە کە ئینسان بە عەمەلی و بە چاو ئەبینێ کە ئەوانە چۆن ئیسلامیان جێبەجێ کرد و چۆن تەتبیقیان کرد و چۆن ئازار دران و چۆن ئارامیان گرت و چۆن نەسرەتیان چنیە و چ خزمەتێکیان بەو بەرنامە شیرینە کرد. باشترین قەڕن پێغەمبەر گیان صلی اللە علیه و آله و صحبه و سلم ئەفەرموێ قەڕنەکەی منە، دوایی ئەو قەڕنەی کە بەدوای ئەوانا دێ، دواتر ئەو قەڕنەی بەدوای ئەوانا دێ. زانایان ئەفەرموون قەڕنی ئەصحاب باشترین قەڕنێکە لەسەر زەویە، باشترین خەڵکان مرۆڤانێک لەسەر زەویە ژیانیان گوزەر کردبێ ئەو زەمەنەیە کە ئەم هاوەڵە بەڕێزانە ژیانیان تیا گوزەر کردووە. ئەمڕۆ ئەمانەوێ هەمووان پێکەوە لە خزمەت پیاوێکا ژیان بەرینە سەر کە نەک خۆی، عائیلەکەشی هەر هەموو پێکەوە ئازارێکی زۆریان چەشت لە پێناوی ئەم بەرنامە شیرینە، کە ئەویش بریتیە لە عەمماری کوڕی یاسر. ئالی یاسر یەکێکن لەو ئالانەی کە میحنەتی زۆریان بینیوە، لە خزمەتکاری ئەم دینەیا زۆر مانوو بوون. پێش ئەوەی بچمە سەر باسی عەممار ئەمەوێ باسی یاسر کەم، بۆی لێرەوە ڕوئیا چاومان ڕوون بێ بزانین ئەم ماڵە بۆچی لە خەڵکی تر زیاتر ئازار ئەچێژن. یاسر لەگەڵ دوو برای خۆیا بە ناوی حاریث و مالیک خەڵکی یەمەنن، هیچ پەیوەندیەکیان بە مەککەوە نییە، برایەکیان لە یەکێ لە جەنگەکانا ونەبێ لێیان عەوداڵن ئەم برایان بدۆزنەوە، ئەگەڕێن ئەچن چەند شوێن ئەگەڕێن، یەکێک لەو شوێنانە ئەیەنە ناو مەککەوە. لە ناو مەککە کاتێک کە ئەگەڕێن لەوێش براکەیان نییە، یاسر بە دوو براکەی تری ئەڵێ، ئەڵێ بەخوا ئیتر من ناگەڕێمەوە. ئەم شوێنە شوێنێکی پیرۆزە، لێرە ژیان ئەگوزەرێنم. ئەڵێن ئاخر ناتوانی بە تەنها بژی، عەشیرەت و قەبیلەت لێرە نییە. ئەڵێ قەیناکا تەحالوفێک ئەکەم، ڕێک ئەکەوم لەگەڵ یەکێک لە عەشیرەتەکانی ئێرە. ئەچێتە لای ئەبا حوزەیفەی کوڕی موغیرە کە لە عەشیرەتی بەنی مەخزوومە، هەمان ئەو عەشیرەتەی کە ئەبو جەهل سەرۆکایەتی ئەکرد. پەیوەندیەکی پتەو لەگەڵ ئەمانە دروست ئەکا، ئەبا حوزەیفەش جاریەیەکی ئەبێ بە ناوی سومەیە، سومەیە کچی خەیاط، ئەم جاریەیەی پێشکەش ئەکا و ئەدا بە یاسر. لە یاسای کۆیلایەتیە لە زەمانی جەهالەتا ئەگەر کەسێک ئازاد بوایە و جاریەیەکی بخواستایە، ئەگەر مناڵێکی ببوایە ئەم مناڵە ئەگەڕایەوە بۆ سەیدەکەی خۆی. لەم ماڵەیا سێ مناڵ لە دایک بوون. مناڵی یەکەم کە حەرث بوو لە دایک بوو هەر بە عەبدی ئازاد نەکرا، هەر بە عەبدی کۆتایی بە ژیانی هات، لە زەمەنی جاهیلیەتا کوژرا و شەهید کوژرا و ڕۆشت. دوو براکەی تر کە مانەوە بریتی بوون لە عەممار و لە عەبدوڵڵا. عەممار و عەبدوڵڵا، عەبدوڵڵا ئازاد نەکرا، بەڵام عەمماڕ هەر لە دایک بوو، لەو کاتە موژدەیەکی خۆش بە ئەبا حوزەیفە درا کە ئەبوایە عەممار ببوایەتە عەبدی ئەو، ئازادی کرد، هەر لە مناڵی ئازاد بوو، بەڵام کە ئازاد بوو پێی وترا مەولا، لە وتارێکی ترا عەرزم کردن ئەو عەبدەی کە ئازاد ئەکرا نیسبەتی ئەدرایە پەنای ئەوان، بۆیە پێی ئەوترا عەممار پێی ئەوترا مەولای بەنی مەخزوم، مەولای ئەو عەشیرەتە و ئەو قەبیلەیە لەو بنەماڵە، ئیتر وەلای بۆ ئەوان بوو، هەرچی پیا کردای میراتی بۆ ئەوانە، لە جەنگ و شتا ئەبێ لەگەڵ ئەوانە بێ، وەکوو وەچەیەک لە وەچەکانی ئەوان حیساب ئەکرێ. ئەوە بوو کاتێکەوە. ئیسلام وردە وردە بڵاو بوویەوە و گوێبیستی ئەوە بوون کە پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم ئەم پەیامە شیرینەی بەو شێوازە هێناوە. کەسێک لەوانەی کە بە نهێنی موسڵمان بوو بریتی بوو لە عەممار. دایک و باوکیشی هەر زوو عەممار قسەی لەگەڵا کردن و هەردووکیان ئیمانیان هێنا. دایک و باوکی پیر بوون، بە پێی ڕیوایەتەکان عومریان لە نزیکی 60 بۆ 70 و زیاتریشە بوو. چوار ساڵیش لە ناو مەککەیا بە پەنهانی ئینجا دوای ئیعلانی موسڵمان بوونی خۆیانیان کرد. ئینجا ئیعلانیان کرد ناو خەڵکە کە ئێمە موسڵمانین. بەڵام ئەمان کە ئیعلانی موسڵمان بوونیان کرد هەرچ کەس ئیعلانی ئەکرد شتێکی هەبوو، پشتێکی هەبوو، عەشیرەتێ، قەبیلەیە، کەسێک. ئەمان زۆر بێ کەس ئەم بنەماڵەی ئیعلانی موسڵمان بوونی خۆیانیان کرد، هەرسێکیان یاسر و سومەیە و عەممار. بەنی مەخزوم شێت بوون. تەنها مەسئەلە دینیەکە نەبوو، چەندین مەسئەلە کۆ بووە تیایا. یەکەم، ئەمانە لە بەنی مەخزومن، کەوتوونەتە شوێن کەسێک کە لە بەنی هاشمە. ئەم دوو عەشیرەتە مونافەسی یەکترن. بۆیە ئەبو جەهل کە سەرۆکی بەنی مەخزومەکان بوو هەر شێت بوو کە ئەمانە موسڵمان بوون. لایەکی تر ئەمانە خۆیان بە ساحب یەد و مەولای ئەمانە ئەزانی ئەیان و ئێمە گەورەی ئەمانین چۆن ئەبێ ئەم وەچانە کە ئێمە ئازادمان کردووە عەمار چۆن ئەبێ موسڵمان بێ بۆیە هەموو عەشرەتەکان ئەو کەسانەی کە موسڵمان بوون و لە پشکی خۆیان ئەزیەتیان ئەدان بەنی مەخزوم هەرچی غەزەب و توڕەیی خۆیانە بەسەر ئەمانە دایان باران زۆر ئازاریان ئەدان زۆر عەزیەتیان ئەدان هەرسێکیان پێکەوە ئەبەسرانەوە لێ ئەدران عەزیەت ئەدران. سەیرم کرد پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم هیچ یەکێک لەوانە نەبووە کە ئازار بدرێ و پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و صحبه وسلم بچێ سەردانی کە کەچی ئەم عائیلە کە ئازار ئەدرێن ئەفەرمێ ئەچوو سەردانی ئەکردن بەسرا بوونەوە. ئیمام عوثمان بۆمان ئەگێڕێتەوە ئەڵێ ڕۆژێک پێغەمبەر گیان صلی اللە علیه وسلم دەستی گرتم وتی با بەم سەحرایە تۆزێ بگەڕێین. ئەڵێ لە خزمەتیا ڕۆشتم مەسافەیەک فەرمووی لا بدەرەوە لا بدەرەوە. ئەڵێ کە لام دایەوە سەیرم کرد چوو بۆ لای ئالی یاسر. چووە لای یاسر وەستا لە بەردەم یاسرا. یاسر چاوەکانی بەرز کردەوە کە پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم بینی ئازاری لەبیر چووەوە، بەڵام زۆر ماندوو کرابوو، زۆر عەزیەت درابوو. بۆیە ڕووی کردە پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم پرسیارێکی لێ کرد فەرمووی الدهر هكذا یەعنی ئیتر ئێمە هەر بەو شێوازە لەناو ناڕەحەتیا ئەبین، لەناو عیقابا ئەبین، عەزابا ئەبین، ئەو هەموو ئازارەمان ئەدەن، زۆر ناڕەحەتین. سەیری کرد و فەرمووی اصبر، ئارام گرە. ئەم وشەی ئارام گرە یەعنی بەڵێ لەناو ئەم عیقابە ئەمێننەوە، لەناو ئەم عەزابە ئەبێ ئارامیش گرن. فەرمووی ڕیوایەتێکی مەشهور اللهم اغفر لآل یاسر، خوایە لە گوناهی ئال یاسر ببورە. ئال یاسر کێن؟ عەبدوڵڵایە کە عەبدە هێشتا موسڵمان نەبوو دوای موسڵمان ئەبێ. عەممارە لەگەڵ یاسر لەگەڵ سومەیە، خوایە لێیان خۆش بە. وقد فعلت، خوایە من لەمانە بوراوم تۆش لێیان ببورە. لەم ڕیوایەتە تەبعەن وقد فعلت وقد فعلت ئەخوێنرێتەوە یەعنی خوایە تۆ هەر لێیان بوراوی بەڵام هەر لەبەر دڵنەوایی ئەمان اللهم اغفر لآل یاسر خوایە لێیان خۆش بە بەڵام لێیان خۆش بووی وقد فعلت. لە ڕیوایەتێکی ترا نا ئەڵێ اللهم اغفر لآل یاسر وقد فعلت خوایە من خۆم لەمان خۆش بووم لە هەموو شتێکیان خۆش بووم خوایە تۆش بە گەورەی خۆت لێیان خۆش بی. دە وەرە کەسێک پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم ئەوەندە لێ ڕازی بێ ئەبێ چەند دڵشاد بێ ئەم کەسە. دوو ڕیوایەتمان هەیە لە مەسئەلەی شەهیدی ئەمانە ئایا یاسر یەکەم شەهیدی ئیسلامە یا سومەیە یەکەم شەهیدی ئیسلامە؟ تەبعەن لەناو کوردەواری خۆمانە بە عام وا مەشهورە کە یەکەمین شەهید بریتیە لە سومەیە. ئێمە دوو ڕیوایەتمان هەیە، ڕیوایەتی موجاهید زیاتر ئەومان بۆ تەئکید ئەکاتەوە کە یەکەمین شەهیدی ئیسلام بریتیە لە سومەیە و هەموو کتێبەکانی سیرەی کوردیش تەقریبەن ئەوەیان نەقڵ کردووە، بەڵام هەر وەکو مەعلوماتی خۆتان ئێمە ئەزانین ئەم دوانە دوو شەهیدەی ئیسلامن، هەردووکیان شەهید کران، بەڵام تەسەور کەن ئەم دوانە کە شەهید ئەکرێن ئایا کامەیان یەکەم جار شەهید کرا؟ ئایا یاسر شەهید کرا کە بەستیان بە وشترەکانەوە کردیان بە دوو لەتەوە. یانە سومەیە شەهید کرا بە حەربە و نێزەکانی ئەبو جەهل. تەبعەن ئەبو جەهل خۆی بە گەورەی بەنی مەخزوم ئەزانی، خۆی زۆر بە سوکایەتی ئەزانی کە ئەمانە موسڵمان بوون. بۆیە کە ئەهات قسەی زۆر نەشیاوی ئەوت بە سومەیە. زۆر قسە لە عیڕض و لە ناموس و شەرەف و ئەوانە جوێنی ئەدا، جوێنی زۆر خراپ خراپ بە سومەیە. ئەویش هەر سەبری ئەگرت، ئارامی ئەگرت، دەی قسەکەی پێغەمبەر گیان صلی اللە علیه و آله و صحبه و سلم بێتە دی، هەتاوەکو بە خەنجەر لێیدا لێیدا هەتاوەکو شەهیدی کرد. تەسەور کەن بۆ یەکێکی تر، من بیرم ئەکردەوە باشە بۆ یەکێکی تر لە ئەصحاب شەهید ناکرێ؟ هەر یەکێک مەنەعەیەکی هەیە، پشتێکی هەیە، یا لە عەشرەتێکی ترە کەس ناتوانێت دەستی بۆ بێنێ. بەس ئەم فەقیرانە لە بەنی مەخزومن، دڕندەترین عەشرەت بەرامبەر بە ئیسلام بریتین لە بەنی مەخزومەکان. وە لە هەمووشیان دڕندەتر ئەبا جەهل کەوتە نێو ئەم ئەم ئاگرە قورسەوە بۆیە هەردووکیان شەهید دەبن عەممار عەزاب و عیقابێک ئەدرێ هیچ هاوەڵێک لە هاوەڵەکان ئەو عەزابەی نەدرا هەموو هاوەڵەکان بە جۆرێک لە جۆرەکان تاقی کراونەتەوە لێدراون بە سووتانن بە ئاگر زۆرێکیان داخ کراون بەڵام کەسیانم نەبینی غەرق کرابێ غەرق اللە هی عەمار نەبێ سبحان اللە عەمار عەزابێکی زۆر گەورەی ئەدەن ئەفەرمێ ڕۆژێک هەتا ئێوارە منیان ئەخستە ناو ئاوەوە خەریک بوو ئەخنکام دەریان ئەهێنام هەمایان خستمەوە ناو ئاوەوە ناو بیرێکەوە خەریک بوو ئەخنکام دەریان ئەهێنامەوە ئەیان و ئیلا ئەبێ قسەیە بە محەممەد بڵێیت و بڵێ ئالیهەکانی ئێوە تەواون خواکەی محمد تەواو نیە ئەڵێ ئەوەندەیان لێدام ئەوەندەیان لێدام ئەیان خستمە ناو ئاوەکە دەریان ئەهێنام لێیان ئەدام ئەیان خستمە ناو ئاوەکە ئەڵێ کە قسەم ئەکرد نەمەزانی چی ئەڵێم قسەکانم تێکەڵە بوون هیچ توانایەکم نەبوو تەرکیزم نەمابوو لەسەر قسەکانم ئەڵێ ئەوەندە زۆرم بۆ هات ئەوەندە زۆرم بۆ هات تا قسەیەکم بە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم وت و بە باشە باسی خواکانی ئەوانم کرد. ئەڵێ کاتێ کە ئەم کەلیمانەم وت و ئەوانە ئەوان وازیان لێ هێنام بەڵام خۆزگە لەناو عەزابەکە ئەبووم و عەزابی دەروونم بەو شێوازە نەئەبوو بۆیە بە پەلە ئەڵێ ڕام کرد هاتمە خزمەت پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم ئەڵێ پێغەمبەری خوا ئاوا لە دوورەوە کە سەیری کرد عەممار هاتوو ئەگریێ وتی ئەی عەممار چییە وا هاتووی بەو شێوازە بەو شپرزییە؟ وتی واللە یا رسول اللە صلی اللە علیه و آله وسلم وتی ما وراءک یا عمار چی لە پشتەوەیە ئاوای لێ کردووی شپرزی کردووی وتی شەڕ شەڕ یا رسول اللە بەخوا تووشی شەڕ هاتووم والله ما تركت حتى نلت منك وذكرت آلهتهم بخير بەخوا هەر وازیان لێ نەهێنام عەزیەتیان دام ئەزیەتیان هەتا قسەم بە تۆ وت و ئالیهەکانی ئەوانیشم بە باشە باس کرد. فەرمووی کەیف تجد قلبک ئەی دڵت ئەڵێ چی دڵ وتی مطمئن بالایمان وخوا دڵم پڕ پڕ لە ئیمان مطمئن ئەمینە فەرمووی فإن عادوا فعد زانی ئیتر عەممار لە توانایان نەماوە 40 ساڵ زیاترە 45 ساڵ عومریەتی لەو کاتە وتی ئەگەر جارێکی تریش هاتنەوە دووبارە کەرەوە قەینا قسە بە من بڵێ یانی ئەلێرە هەڵوێستەیە بکە بزانە خۆشەویستی چۆنە. بە بیرمە جارێک گەنجێک لەگەڵ باوکیا وەزعی تێکچوو هاتبوو ئەویست من مصالحەیان کەم سوڵحیان کەم هەرچۆنە بێ باوکی ئاشت بێتەوە لەگەڵیان بڕواکەن ئەمبینی ئەو فرمێسکانە چۆن یەتە خوارەوە چەند ئەوە مەحەبەتە مشکلێک لە بینیان ڕوویداوە هەڵەیەکی کردووە بەڵام ئەم هەموو فرمێسکە لە پێناوی ئەوەی کە خۆشەویستەکە عادز بوو ئەبارێنێ. دە بیرکەنەوە ئەبێ عەممارێک چەنێ پێغەمبەری خوای صلی اللە علیه و آله و سلم خۆش بوێ ئێستە وا قسەی پێ وتوە ئەبێ چۆن شێت و شەیدا نەبێ بۆیە یەتەوە بۆ لای پێغەمبەری خوا و ئەبەو شێوازە حەتا ئایەت لە قورئانا هاتە خوارەوە فەرمووی من کفر باللە من بعد ایمانه کەسێک کوفر بە خوا بکا لە دوای ئەوەی کە ئیمانیشی هێناوە الا من اکره وقلبه مطمئن بالایمان الا مەگەر کەسێک کە زۆری لێ ئەکرێت دڵی مطمئنە بە ئیمان. ئەمە دەرسێکی زۆر گەورەیە. هەندێ جار لە تاقەی ئینسان خۆی ئەو عەزابانەی کە ئەدرێ خەڵکی موسڵمان لە تاقەی ئینسانیەت دەرەچێ. یەکێک لە هاوەڵان پشتی بە پشکۆ پشکۆی پێ ئەکوژێنەوە. یەکی تر لە هاوەڵان بەردی گەرم مەخەنە سەر سینگی. یەکێکی تر لە هاوەڵان وا ئەیخەنە ناو ئاوەوە غەرقی ئەکەن و ئەیخنکێنن. یەکێکی تر یانی ئەم عەزابە گەورە گەورانە، ئەم عەزابە بە شیددەتانە جاری وایە ئینسان لە تەحەمولی دەرەچێ. الا من اکره وقلبه مطمئن بالایمان. بۆیە ئینسان بە زاهیر قەت حوکم نەدا بەسەر ئینسانەکان. جاری وایە کەسێک ئەبینی تۆ هەڵەیەکی زۆر گەورە ئەکا تۆ نازانی ئەو لە ژێر چ ئیکراهێک و چ ناڕەحەتیەکەیە، الا من اکره وقلبه مطمئن بالایمان. ئایەتەکە فەرمی أحسب الناس أن يتركوا أن يقولوا آمنا وهم لا يفتنون. ئەرێ ئیمانداران وا ئەزانن یعنی هەر ئەوەندە وتیان ئیمانمان هێناوە ئیتر وازیان لێ هێنن و تاقی ناکرێنەوە. ناوەڵا بێ تاقی کرێیتەوە، عەزاب ئەدرێی، عیقاب ئەدرێی، ناڕەحەت ئەکرێی هەتا ئەبیتە بەردی بناغە بۆ هەستانەوەی ئوممەتی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و صحبه وسلم. بەخوا عەزیزانم ئەم زەمەنەی کە ئێمەی تێین یعنی سوژدەی زۆر گەورەی ئەوێ. یعنی بیر ئەکەیتەوە ئێمە چیمان کردووە؟ خەڵک ڕێزت لێ ئەگرێ، حورمەتت لێ ئەنێ، تەنها داوا و بانگەوازەکەی. دەوەرە ئەگەر تۆ داعی بی و داعی و داعیەکی بانگخوازێکی باش و خەڵک بەو شێوازە مامەڵە لەگەڵ ئەکەی، لێت بدا، عەزیەتت بدا، ناڕەحەتت بکا. بۆیە بەقەدەر زەعیفی خۆمان خوای گەورە ڕەحمی پێ کردووین. لە زۆر ناڕەحەتی و مەینەت ئەنا وەتا ئێستا ئێمە دانیشتوین ئەو کەلیماتی ئەم دینە عەزیمە لە بەین یەکترا تاوتوێ ئەکەین و قسەی لەسەر ئەکەین و دڵمان پێ خۆش ئەبێ خوا ئەم لوتفەی لەگەڵا کردوین ئەم لوتفێکی زۆر گەورەیە بیرکەرەوە یەعنی لە زەمانی شوێعێتا کاتێک کە باڵادەست بوون چیان ئەکرد بە بە جیهانی ئیسلامی یان ئەو شوێنانەی کە ئەوانی تیا باڵادەست بوون چیان ئەکرد بە موسڵمانان خۆ ئەگەر کوفر دەسەڵاتی هەبێ درێخی ناکا هەرچی پێ بکرێ ئەیکا. الکفر ملە واحدە کوفر هەموو یەک میللەتە فەرقی نییە. بەڵام کەسی موسڵمان سبحان اللە ئەبێ چۆن ئارامگر بێت تا بە لیقای خوا شاد دەبێت. صبرا یا آل یاسر فإن موعدکم الجنە. پێغەمبەر گیان ئەیفەرموو هۆ ئالی یاسر خۆتان بگرن سەبر گرن مەوعیدی ئێوە بەهەشتە بەهەشت. خۆ عەماریش ئەیزانی بەس لێرە نەجاتی بێ بەهەشتە بەڵام توانای نەما تەحەمولی نەما ئەوەندە عەزێت و ئازار درا وەرە دڵە شکا بێ باوک و دایکە شەهید بووبن لە پێش چاوی خۆت ئێستەش خۆت ئەوەندە عەزاب بدەی بەم غەمە گەورە بەسەر کۆڵی عەمارەوە کێ بەرگەی ئەگرێ بۆیە ئەبینی عەمار تەحەمول ناکا کوفر ئەکا قسە بە پێغەمبەر گیان ئەڵێ کە چەنی خۆشەوێ چەند لە ناخیا شیرینە بۆیە ئارام و ئۆقرەی لێ ئەبڕ ئەمەی کە عەمار ئەم کەلیمەیە ئەڵێ دەرسێکی زۆر گەورەی تێ هەندێ جار شتێک لە تاقەتی ئینسان گەورەترە تەحەمولی ناکە کە گەیشتە ئەو حەدە خوای گەورە تەکالیفەکانی لەسەر لا ئەبا. بۆیە کەسی ئیماندار سەبر ئەگرێ، ئارام ئەگرێ، بەهێز ئەبێ، بەڵام ئەگەر خەلەلێک بەهۆی ئیکراهەوە لەسەری دروست بوو بە گوناه لەسەری نانووسرێ، بەڵکو ئەمری پێ کرد فەرمووی فإن عادوا فعد، گوێ مەدەرێ ئەی عەممار، دڵخۆشی دایەوە، کورە ئەگەر هاتن دووبارەیان کردەوە تۆش دووبارەی کەرەوە، بەڵام تەسەورەکەن عەممار یەک جار کردی دووبارەی نەکردەوە. دوای ئەوەش عەزیەت درا دووبارەی نەکردەوە چونکە دڵی تەحەمولی نەئەکرد کە کوفر کا یا جوێن بدا بە پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم. هەندێ ڕیوایەت ئەڵێن هیجرەتی کردووە بۆ حەبەشە بەڵام قەولی ئەسەح وایە کە ئەم هیجرەتی نەکردووە بۆ حەبەشە لە ناو مەککەیا ماوەتەوە. لە پێش هیجرەتی خۆشەویستە ئەو هیجرەتی کرد بۆ مەدینە. بەڵام لە قەراخی مەدینە نەچووە ناو مەدینەوە هات لە قوبا وردە وردە بەردی کۆ کردەوە تەبعەن کەسێکی زۆر بەهێز بوو عەممار بەردێکی زۆری کۆ کردەوە سەری گرت یەکەمین کەس مزگەوتی لە ئیسلاما دروست کرد عەممار شوێنێکی چاک کرد کە سێبەر بێ بۆ ئەوەی خەڵک عیبادەتی تیا بکا وتیان ئەمە بۆ ئەکەی وتی خۆشەویست لەم ڕێگایەوە یەت ئەگەر هات بۆ ئەوەی عیبادەتی کرد خۆری بەر نەکەوێ ئەم شوێنەی بۆ چاکەم ئێستەش ئەوانەی کە ئەچنە عومرە ئەچنە مزگەوتی قوباء بە تایبە دواتر لە مەدینە خۆشەویستمان کە هات دەستی کرد بە مزگەوت دروستکردن هەموو ئەسحاب ئەهاتن خشتیان ئەهێنا یەک خشت یەک خشت بەردیان هێنا یەک بەرد یەک بەرد یەک کەس نەبێت دوو دوو ئەیهێنا عەمار دوو بەردی گەورەی هەڵئەگرت بە پشتی هاوەڵان ئەیانخستە سەر کۆڵی ئەیهێنا هەتا ئەیگەیانە ئەو. خۆشەویستمان هات سەیری هاوەڵانی کرد، سەیری کرد عەممار دوو دوو ئەهێنێ. جارێکیان بینی کە دوو خشتی خستۆتە سەر سەری سەر و ئەمانەی هەر هەمووی تەپ و تۆز گرتوویەتی. خشتەکانی هێنا کە بڕیبوویان بە قوڕ تەرتیبیان کردبوو. ئاوا دەستی هێنا بە سەریا تۆزەکەی تەکان و فەرمووی، وەیحەک، هاوار بۆ تۆ عەممار. یقتلک الفئە الباغیە، فیئەیەک کۆمەڵێک لە موسوڵمانان کە باغین لایان داوە لە ئەمیری موسوڵمانان ئەوانە تۆ ئەکوژن. ئەسحاب هەموو لێ بوون ئیشیان نەکرد هەموو گوێیان لێ بوو هەموویان سەیر بوو بەلایانەوە ئەو کەلیمەی. خۆشەویستمان ئەبێ چ مەعنا و مەغزایەک هەڵگرێ، فیئەی باغیە کێن، چی، کەس لەو وینە هیچ لە زیهنیا نەبوو، بەڵام ئەم کەلیمەیە درا بە زیهنی هەموویانا. دوای وەفاتی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم تەبعەن لە هەموو جەنگەکانا بەشداری کردووە، لە بەیعەتی ڕضوانا بەشداری کردووە، لە خزمەت خۆشەویستا بووە. لە دوای وەفاتی ئەو لە حروبی ڕدەیا جەنگێکی زۆر گەورەی کرد، حەتا لە جەنگی یەمامەیا گوێیەکی بڕا، عەممار شمشێرێک بەر گوێی کرد گوێی بڕا. ئەفەرموێ کاتێک کە موسوڵمانان ڕای کرد ڕایان کرد ئەوەنە جەنگەکە قورس بوو. عەممار چووە سەر بەردێ هاواری کرد، یا معشر المسلمین امن الجنە تفرون، کورە بۆ کوێ ڕائەکەن ئەتانەوێ لە بەهەشت ڕاکەن، کورە وەرن بەهەشت لێرەوەیە. ئەفەرمێ هاوەڵان هاواری ئەکرد من عەمماری کوڕی یاسرم وەرنەوە بۆ ئێرە. ئەڵێ هەموو خەڵک بە دەوریەوە کۆ ئەبووە وردە وردە لێوە نەسرەتی خوای گەورە نەسرەتی پێدان. ئیمامی عومەر لە زەمانی خۆیا کردی بە والی بەسەر کوفەوە. مودەتێک لەسەر کوفە والی بوو. عەممار ئەم کەلیمەی پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم کە فئەیەکی باغی ئەتکوژێ لە زهنی هاوەڵانا مابوو. دوای شەهید بوونی ئیمامی عوثمان مشکلە دروست بوو. ئیمامی عەلی بەیعەتی پێدرا لە ناو مەدینەیە، ئیمامی معاویەم بەیعەتی پێدرا لە ناو شامە. مشکلە لەم نێوانە دروست بوو. ئیمامی معاویە فەرمووی فەرمووی ئەبێ ئەمانەی کە ئیمامی عوسمانیان شەهید کردووە ئەبێ بکوژرێنەوە. ئیمامی عەلی فەرمووی ئەیزانی ئیمامی عەلی تەبعەن ئیمامی عەلی زۆر حازق و وریە ئەیزانی ئەمە دەستێکی زۆر مونەزەمە بەمان کۆنترۆڵ ناکرێ ئەمان تەواوەکەن ئەوان تەواو نابن زۆر بە وردەکاری کارەکەن چونکە ئەوانە هاتبوون هەموو شتێکیان کۆنترۆڵ کردبوو هەتا هاتبوونە ناو با بڵێن ناو مەدینەوە و زۆر بە منەزەمی هاتبوون و کەلوپەلی خۆیان جێبەجێ کرد کە ئیمام عوسمانیان شەهید کرد ئەی فەرموو نابێ بکوژرێنەوە ئەویست بە هێواشی هێمنیان کاتەوە تاوەکو ڕێگ و ڕەشکاڵیان دەربێنێ. زۆرێک هەبوون سەیدەتنا عائیشە داوای ئەوەی ئەکرد هاواری ئەکرد ئەوەی بکوژرێنەوە. ئینجا سەیدنا معاویە ئەهلی شام هەموو داوای ئەوەیان ئەکرد. ئەوە بوو وردە وردە هاتن بۆ ئەوەی تۆڵە لەمانە بکەنەوە، جەیشی شام هات بەرەو مەنتیقەی عێراق، سەیدنا عەلیش بەرەو ئەوێ، هەردووک پێکەوە لە مەنتیقەی سەفینە گەیشتن بەیەک ئەم دوو جەیشە، بەڵام ئەسحاب کەلیمەکەیان بیر کەوتەوە، ئەمە ساڵی 37 ی هیجریە، عومری عەممار زۆر عومری گەورەیە، لەگەڵ کێیە هاتووە؟ لەگەڵ ئیمامی عەلیە. هەموویان هاوەڵان کاتێک کەوا ئەچوو دەستنوێژی ئەکرد هاوەڵان هەموو ڕیزیان ئەبەست بە دوای دەستنوێژیان نەکرد ئەیان و ئەمە هەر کەس ئەمە شتێکی لێ بێ ئیتر ئەو بەرامبەرەکە لە غەڵەتێکی گەورە ئەو فیئەی باغیە هاوەڵان دایمە بە دەوریەوە بوون ئەڵێ هەندێک جار ئەخەوت هاوەڵان ئەخەوتن هەڵەسا هاوەڵان هەڵەسان زۆر متابعەی عەماریان ئەکرد عەمار چی ئەکرد هەر ئەمانەی کەوا ئیمامی عوسمانیان شەهید کرد و دەستێک هاتن زۆر بە وریایی بۆ ئەوەی بڵێن معاویە و ئەهلی معاویە کە هاتوون داوای خوێنی ئەمانەکەن وڵێن ئەمان بکوژن وەی بڵێن ئەوان فیئەی باغین هاتن شەهیدیان کرد لەناو مەعرەکە. تەبعەن ئەمە وردەکاری تەئریخە زۆر وردە ئەگەر ئینسان تەحقیقی ئەکا ئەخیرەن ئەگاتە ئەمە. لەم کاتە ئەوانەی کە لەگەڵ سەیدنا معاویە بوون وتیان دیارە ئێمە فیئەی باغین، وەستان لە جەنگ. دواتر تەئویلات کرا کێ فیئەی باغیە؟ تەبعەن ئەم دوو فیئەیە هیچیان باغی نین. بەپێی ئەو حاڵەتانەی کە سەیری ئەکەی فیئەی باغیە ئەو دەستە زۆر وردەیە کە ئیش ئەکات و تەنانەت ئیمامی عەلیشی دواتر شەهید کرد. کە هەوڵیان دا لە یەک ڕۆژا معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ، ئیمامی عەلی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ، ئەمانە هەموو شەهید کەن لە یەک کاتا. ئەوە بوو معاویە ئەو جارە فریا نەکەوت بچێتە نوێژی بەیانی، ئەو ڕزگاری بوو و سەیدنا عەلی شەهید کرا. هەر ئەم دەسە زۆر بە مونەزەمی کاری ئەکرد. دواتر معاویە بە میحنەتێکی زۆر کە ئەم میللەتەی لە چنگی ئەوانە ڕزگار کرد. کاتێک کە کاتێک کە عەممار یانی وەفاتی کرد شەهید کرا ئیمامی عەلی وتاری دا سەیدنا معاویە عەمری کوڕی عاص لە ڕیوایەتەکانە عەبدوڵڵای کوڕی عەمری کوڕی عاص هەموو زۆر کەس پێ مشەوەش بوون لە هەردوو تەڕەف خۆ سەیدنا معاویە نەهاتوو بۆ جەنگ لەگەڵ ئیمامی عەلیە هاتبوو تەنها داوای خوێنی ئەوانەیە کرد بۆیە ئیختیلافێکی زۆر گەورە لە بەینی ڕوواتا هەیە لەسەر ئەم حاڵەتانە و ئەم ئەحداثانە کە ڕووی داوە. گرنگ ئێمە چیرۆک و داستانەکەی خۆمان، ژیانی خۆمان لەگەڵ ئەم هاوەڵە بەڕێزە کە وشەیەکی خۆشەویست. لە دوای نزیکەی 30 ساڵ ئەو کەلیمە یەتە دی، 37 ساڵ ئەو کەلیمە یەتە دی. فیئەیەکی باغی عەمماریان شەهید کرد و کوشتیان. مەکانەتی عەممار زۆر گەورەیە. بیرکەنەوە کێ هەیە حەز نەکا کە بچێتە ناو بەهەشتەوە، هەموو مشتاقی بەهەشتی. پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم لە ڕوایەتێکا ئەفەرموێ بەهەشت مشتاقی سێ کەسە. نەک ئەمان مشتاقی بەهەشتن، بەهەشت مشتاقی ئەمانە. کێن ئەم سیانە؟ ئیمامی عەلی، سەلمانی فارسی لەگەڵ عەمماری کوڕی یاسر، ئەم سیانە. حوزەیفەی کوڕی یەمان ئەفەرموێ پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم ڕۆژێک فەرمووی اقتدوا بالذین من بعدی ئەوانەی کە بە شوێنما یەن شوێنیان کەون ئەبی بەکر و عومەر واهتدوا بهدی عمار شوێنی ئیمامی ئەبوبەکر کەون شوێنی ئیمامی عومەر کەون کورە شوێن هەر شتێ بکەون کە عەمار شوێنی ئەکەوێ. خالدی کوڕی وەلید ڕوایەتێکمان بۆ ئەگێڕێتەوە فەرمێ جارێکیان دەمەقاڵەیەکمان بوو لەگەڵ عەممار تێگیراین دەنگمان بەرز بۆ لە یەکتر عەممار زۆر تووڕە بوو چوو شکاتی کردم لای پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم ئەڵێ بینیم زۆر تووڕە بوو خۆشەویست فەرمووی من عادى عمارا عاداه الله من أبغض عمارا أبغضه الله. بەخوا کەسێ دژایەتی عەمار کا خوا دژایەتی ئەکا کەسێ عەمار توڕە کا خوا توڕە ئەبێ لەو کەسە خالید ئەڵێ بەخوا نەم ئەزانی زەوی لەخۆ منی لەخۆ نەئەگرت نەم ئەزانی لە کوێوە ڕاکەم هەتاوەکو عەمار ڕازی کەم چووم زۆر پاڕامەوە لە عەمار هەتاوەکو ڕازیم کرد نەم ئەزانی چۆن پێ بگەم عەمار لای پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم زۆر خۆشەویست عەمری کوڕی عاص ئەفەرموێ لە سەرەمەرگا وەڵاهی ئێمە هەموومان ئەسحابین بەڵام نازانین کاممانی خۆشویستووە یا بەڵام هەموومان یەقینمان هەیە کە عەماری خۆشەویست ئەوەنە خۆشەویست بوو لای خۆشەویستمان ئەمەی کە عەرزم کردن حەیاتی عەماری کوڕی یاسرە هاوەڵێکی خۆشەویستی پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم ژیانێکی پڕ کولەمەرگی ناڕەحەتی ئازار ئێش کوشتنی دایک و باوک لە پێش چاوت، ماندووکردنی جەستە و ڕۆحی عەمار، سەبر گرتن، ئارام گرتن، ئارام گرتن، هەتاوەکو گەشتنەوە بەهەشت، بۆیە ئیمامی عەلی فەرمووی کاتێک کەوا ناشتی، فەرمووی شاهیدی ئەدەم لەبەردەم خوایە ئەمە یەکێکە لە بەهەشتیەکان. لە بەیعەی ڕزوانا بەشداری کردووە کە خوا لێی ڕازی بوو. خۆشەویستمان شاهیدی بۆ یاوە ئیتر چۆن خوای گەورە لێ خۆش نابێ. ئەو فەرموویەتی خوایە لە ئالی یاسر خۆش بە وقد فعلت من لێیان خۆش بووم ئەمە پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم لە هەموو مافەکانی خۆی مافی هەیە بەسەر هەموو ئەم ئوممەتەوە بەسەر هەموومانەوە لە مافەکەی خۆش بووە لەسەر عەممار. خوایە گیان دەی ئەم عەمارە یەقینم هەیە کە لای تۆ لێخۆشبووە و عەفوە و تۆ لێی خۆش بووی وقد فعلت. ئێمە لە ژیانی هاوەڵانا بڕواکەن لە هەموو حاڵەتێک کە ڕوو ئەدا ئیسفادە ئەکەین. ئیبن تەیمە ڕەحمەتی خوای لێ بێ قسەیەکی زۆر جوان ئەکا ئەڵێ زۆر بیرم ئەکردەوە باشە حیکمەتی ئەوە چییە؟ کە جەنگ لە نێوان هاوەڵانە دروست بوو ئەڵێ زۆر بیرم ئەکردەوە دواتر تێگەیشتم ئەگەر ئەو جەنگە دروست نەبوایە فقهی ئیسلامی دروست نەبوو مەذاهب هەر دروست نەبوو ئەو ئیجتیهادات و ئاڕائەی ئەوان ئەو حڕێتی ئەوان لە بیرکردنەوە فکرە ئەوە وای کرد کەوا ئەنواع جۆری فقه دروست بێ بەشێک لە فقه بریتیە لە فقهی موازنە فقهی موازنە ئەم فقهەیە کە ئیمامی معاوی و ئێمە ئیمامی عەلی بەکاری ئێنن ئێستش اختلافی ئومەتی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم ورد سەیری کەن ئەم دوو خاڵەیە لە فقهی موازناتە ئێمە اختلافمان بۆ دروستە بێ هەموومان پێکەوە ئەمانەوێت دینی خوا بگێڕینەوە، بەڵام هەر یەکەمان ئەیەوێ بزانێت نزیکترین ڕێگا کام ڕێگایە، کام ڕێگایە، کام ڕێگا نزیکترینە. کەسێکمان ئەڵێ لە عەقیدەوە، کەسێکمان ئەڵێ لە فیکرەوە، کەسێکمان ئەڵێ لە جیهادەوە، کەسێکمان ئەڵێ لە دەعوە و ئیسڵاحەوە، کەسێکمان ئەڵێ لە تەزکیەی نەفسەوە. کام شت ئەولەویترە، کام شت لە هەمووی لە میزانا قورسترە ئێسە کاری لەسەر کەین، ئێمە لەسەر ئەمانە کارەکەین. بۆیە سەیرەکەی لەو کاتە سەیدنا معاویە و سەیدنا عەلی ئیختلافەکەیان لەسەر ئەمەیە، ئەمیان ئەڵێ با ئێستا ئەمانە بکوژینەوە، ئەمان ئەڵێ پەلە ناکەین لە کوشتنەوەی ئەمانە، ئیختلافەکە لەسەر ئەم خاڵە کامیان ئەولاترە جێبەجێی کەین، کەوابوو مەجالی ئیجتیهاد کرایە وەکو ئیبن تەیمیە ئەفەرموێ. نەفەسی ئیجتیهاد بۆ ئوممەت کرایەوە، ئێستەش ئیختیلافی ئەم ئوممەتە بێنە هەمووی لەمانایە. هەموو فیرقەکان بێنە بزانە ئەرێ کاکە ئەسڵی ئیمان چیە هەمووی ئەڵێ شەش، ئەرێ فروعیاتی دین چیە هەمووی ئەڵێ پێنج، هەمووشی ئیمانی پێیەتی، هەمووشی قەناعەتی پێیەتی. تەنها لە شێوازی کارمانە ئێمە لە فیقهی موازەناتە کێشەمان بۆ دروست ئەبێ. بۆیە زانایان فەرموویانە ئەگەرچی ئیمامی عەلی لەسەر حەقە لەم بابەتەیا و چونکە عەمماریان کردۆتە دەلیلێکی زۆر گەورە مادام لەگەڵ ئەما شەهید بووە ئەمە دەلیلە لەسەر ئەوەی کە فیئەی بەرامبەر فیئەی باغین بەڵام ئەم فیئە باغیە کە لە بەرامبەرەوە ئەم کارەیان کردووە ئایا ئەجریان هەیە ئەجریان نییە؟ هەموو عولەما متفقن لەسەر ئەوەی کە ئیجتیهادیان کردووە ئەجرێکیان وەرگرتووە بەرامبەرەکان دوو ئەجریان وەرگرتووە با جەنگیش لە نێوانیانا دروست بووبێ. خوایە گیان ئێمە هەموو ساتەکانی ژیانمان ئەمانەوێ وەکو هاوەڵان بژین و لەژێر سێبەری ژیانی ئەوانە گوزەرکەین. دەیا ئیلاهی لە سەرجەم گوناهەکانمان ببورە. غل و غەش و حقدێک لە دڵ و دەروونمانا کە هەیە یا ئیلاهی داوات لێ ئەکەین دەری کێشە. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت گوناهێ بە ئاشکرا و پەنهان کردوومانە خوایە لێمان ببورە. خوایە چۆن لە ئالی یاسر بورای بە زمانی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم خوایە ئێمەش ئوممەتی ئەوین یا ئیلاهی بەبێ بینینی ئەو شوێنی کەوتوین لە گوناهمان ببورە خوایە داوات لێ ئەکەین چۆن پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم ڕازی بوو لە ئالی یاسر خوایە ئاواش ڕازی کە لە ئێمە یا اکرم الاکرمین خوایە سڵاوی ئێمە بگەیەنە بە ئالی یاسر بە یاسر و سومەیە و بە عەمار بە عەبدوڵای برایان یاڕەبی خوایە داوات لێ ئەکەین ڕەحمەت و کەڕەم و بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە بمانگێڕە لەو کەسانەی کە لە ڕۆژی قیامەتا ڕوویان هەیە سەر برز کەنەوە لە ئاستی تۆیا یا اکرم الاکرمین خوایە گیان شەرمەزاری بەردەم گوناهەکانمان مەکە زەلیل و چەوساوەی ناو گوناهەکانمان مەکە هیممەتمان بەرز کە خواناسیمان زیاد کە دینداریمان زیاد کە تاعەتمان دامەزرێنە خۆشەویستی و شیرینی خواناسی لە دڵمانا دروست کە یا رب العالمین. خوایە گیان لێت ئەپاڕێینەوە لێت ئەلاڵێینەوە نەسڕەتی ئەم ئوممەتەت بدە یا اکرم الاکرمین. خوایە گیان باشترین ئوممەتەکەی تۆ و خەڵقی تۆ لەسەر زەویە ئوممەتی پێغەمبەری خوایە صلی اللە علیه و آله وسلم. ئەمڕۆ لە محنەتێکی زۆر گەوران یا ئیلاهی دڵەکانمان یەک ناکەوێت تۆ دڵەکانمان یەکخە. یاڕەبی خوایە ئوممەت یەک خەرەوە هیممەتمان بەرز کەرەوە شکۆی دینداریمان بۆ بگێڕەرەوە بمان کەرەوە ساحەبی سیاسەت و عەسکەرتاریەتی خۆمان یا رب العالمین قاچی کوفر و ظەلامی کوفر بەسەرمانەوە مەهێڵە یا رب العالمین خوایە گیان داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت بەخوا پەروەردگارا ئێمە ئیعتراف ئەکەین بە گوناهەکانمان خوایە بەخوا ئێمە بێ ئەدەب نین بەرامبەر بە تۆ یا ئیلاهی بەخوا کە گوناهێ ئەکەین یا ئیلاهی عینادی لەگەڵ تۆیا ناکەین شەهوەت زاڵەبێ بەسەرمانا گوناهەکەی دە یاڕەبی خوایە لۆخۆشبوونی خۆت بەسەر ئەم ئوممەتا ببارێنە لێخۆشبوونی خۆت بەسەرمانا ببارێنە یاڕەبی خوایە لە گوناهی دایک و باوکمان ببورە لە گوناهی ڕەفیق و برادەر و خزم و کەسمان ببورە لە گوناهی پەروەردگارا مامۆسا و قوتابیمان ببورە یا ئیلاهی داوات لێ ئەکەین لە گوناهی ئوممەتی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم ببورە. خوایە ئەو مردوانەی کە کەس نیە دوعایان بۆ بکا ئێمە لێت ئەپاڕێینەوە لێت ئەلاڵێینەوە خوایە لە گوناهی هەموویان ببورە لە گوناهی ئوممەت ببورە یا ئیلاهی لە گوناهی مردوەکانی ئێمەش ببورە خوایە داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت هەرچی ئەمانەوێ پێمان عەتا کە ئەوەندە حەڵاڵمان بدەرێ موحتاجی حەڕام نەبین خوایە موحتاجی حەڕاممان مەکە لە هەموو شتێکا خوایە داوات لێ ئەکەین ئەوەندە حەڵاڵمان بدەرێ موحتاجی حەڕام نەبین یا رب العالمین. خوایە گیان داوات لێ ئەکەین ڕزقی حەڵاڵمان زیاد کە لە نەخۆشیەکانمان نەخۆشی زاهیر و باتین ماددە و مەعنا خوایە شیفامان بۆ بنێرە یاڕەبی خوایە داوات لێ ئەکەین ئەومان کەم ڕزقە ڕزقی حەڵاڵی زیاد کە یاڕەبی خوایە ئەومان لە موسیبەتێک هەیە خوایە ڕزگاری کە ئەومان دڵی نائارامە دڵی ئارام کە ئەومان ماڵی نائارامە ماڵی ئارام کە خوایە ئەم ئوممەتەی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم ئارام کە. خوایە ئێمە زمانمان کولە لە دوعایە بەخوا نازانین چۆن دوعات بۆ بەرز کەینەوە شەرمەندەین نازانین چ بڵێین یا ئیلاهی بە زمانی شیرینی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم دوعا بەرزەکەینەوە و داوات لێ ئەکەین یا ئیلاهی ئەو خۆشەویستەمان لە هەموو ژیانا هەر دوعایەکی کردووە یا ئیلاهی بۆ خۆی و بۆ غەیری خۆی ئێمەش داوات لێ ئەکەین و پێمان عەتا کە. هەر خراپەیەکی پەنا گرتووە لە تۆ یا ئیلاهی، پەنا گرتووە بە تۆ لە هەموو عومریا یا ئیلاهی، ئێمەش پەنات پێ ئەگرین و پەنامان بدە یا ڕەبی. خوایە سڵاوی ئێمە بگەیەنە پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم، سڵاوی ئێمە بگەیەنە ئالی یاسر، سڵاوی ئێمە بگەیەنە عەممار یا ئیلاهی، سڵاوی ئێمە بگەیەنە ئەصحابی ڕەسول اللە صلی اللە علیه و آله وسلم. خوایە ڕزوانی خۆت بەسەریانا داببارێنە. یاڕەبی خوایە یەک یەک ناومان لە خزمەتیانا بێنە خوایە داوات لێ ئەکەین ئەم سەلام و پەیامەی ئێمەیان پێ بگەیەنە بەخوا ئێمە موشتاقی دیداری ئەوانین یا ئیلاهی لە بەهەشتا هەموومان کۆکەرەوە بە دیداری یەکترمان شاد کە آمین آمین والحمد لله رب العالمین وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ و خوای لێمان قبوڵ کە.